بخشيني از نشيم بكردي قصة بكم بعربي ببخشيني كرمانجي زحمتي از بعربي قصة بكم. مساء الخير. وارتان باش تمويت او ناو نشانة راس بكنوة كباس لبابتكنا اي سر و کلاوه و نماد نوی کردیانی جهلی مقدس مروف بون حالتی که سیمبولیه و لجسته مروف دا سر من هیه و مروف و تا سری مروف اگر سری مروف لبکی تو و تا مروف نیه کاری کتایی پیدید مروف هرشتی که بخری تا سر سر لوانه ذاتی کسکب ناس یعنی اماش ما بست معنی که باز لسر و کلاو دکین که باش یکمی تایتلاکه وستکا او یکا هر کسی که کلاویشی کرده سرسری دجباو بلکو او یکا سر با کلاو سر با کلاو دناس یعنی رید مصیبتا گورتکش لیره و تا سر لناو کلاو کدا دیار نامینه لبرو جستکا به هوی کلاوکو دناسین رنگ به هوی سرکو لبرو شوناس لیره دال دست دچید لیره و دتوانم لم سرطه و دتوان باسل جهلی مقدس بکم و تا جهلی پیروز کراو اما دزانین که جهل خو نزانین بطنیا نیه دبی جوازی بکرین نیوان زانستو جهل لنیوان عقلونا عقلا اگر وانه بید چون در جیشی دروز ده بید چون پری پیده ترید زانست بمشی و همو زانست یک کامل اک جهلی تیده یکا نزانی تیده یکا یارمتی ده با برو پیش چون لبرو دبینین که نزانینی کارا او یکلو کامل گاینه ده بینین که ل پش به زانستی تاو نکراو ده بستن جهلی کارا یا خو نزانی کارا او یک پش ده بستید به او زانستی که پیوندی ده بستید لگل نزان راو لگل ده هاتو لیرو ده تو این ببینین که کامل گا اروپیا کن چون پیش کوتون به پش بسن به زانست به تایبتی لم روژانی استادا ده بینین که زور پرتوگ هیا که جخد دکاتاو لسر زانست و درجی که کانی ناو زانست و آون زانی نی که ناو زانسته هی، بلام آون زانی نیا خود آم جهله، اما جهلشی نرینی نیه، بلکه ارینیه. لبروا، به هوی آم نزانی نه ارینیو پیش کوتن رود داد. کمالک از دبر رید. لبروا، کاتک باز تکمالی چه مشی میجوید که این و تا مدرنا، پوست مدرنا، هاوچرخ اما هموی کمالک ترمی اوروپیه که پیوندی هیچ به ایمانیه، به کمالگه کانی ایمانیه و تایباتی کمالگه کردی لبروی کمالگه کردی سربخوانیه ایما حتا استا لسر خوانکانی اونی تر درجین و جهل یا خود نزانین زور شد روندکات و علم بابو بوچی نزانی مقدس یا خود پیروز کراو هیا چمکا کان پش دبستن بناریتا کان و دوکوتن لوانه لهندیک شوی نبید با پیناسکاری هموشتیک لکومل گا مدرن کان دا یاسا زامنکاری مافو بر پرسیارتا کانا لا کومل گنریت یکانا یاسان نیه به هیچ شیوه یک بلکو کومل یک باوکه باوکی سیاسی باوشی کوملاتی باوشی عبوری باوشی دینی و شتکان زیادر خویان دوباره دکنه و لکومل یک وشانی هاو شیوه دا همش لعنی چی تره لعنکانی جهلی اخون نزانینی پیروز کراو لکومل گا نریت یکان دا پرسیار کردن قدغه کرا ولی برای هموشتیک
پشت بە هەست و سۆز دەبەسرێ و هەندێکیان سەیری ئاسمان دەکەن بۆ وەڵامەکان و دەڵێن لەوێ جەزا و سزاکان وەردەگیرێن. لەبەرەوە ئێمە کۆمەڵێک تیۆری زۆرمان هەیە، کۆمەڵێک بەرهەمی تەکنیکی زۆرمان هەیە لە ئەوروپا. جارێکیان چەند ساڵێک لەمەوە پێش لە قامیشلی لە ناوەندی ڕۆشنبینی قامیشلی پرسیاریان لێکردم، بابەتەکە لەسەر مقدەس بوو یاخود پیرۆزکراو بوو. پرسیاریان لێکردم ئایا قورئان پیرۆزکراو نیە؟ من یەکسەر وەڵام دایەوەتم نەخێر پیرۆزکراو نیە، مقدەس نیە. لەبەرەوەی کە دەڵێن قورئان ئەلکەریم لە کەرەمەوە هاتووە، بەرەو کاتێک بورهان زەرگەشی پێش چەند سەدەیەک گوتی کە ژمارەی تەفسیرەکانی قورئان بەپێی ژمارەی پیتەکانیەتی کە باس لە کتێبی پیرۆز دەکەین، عەهدی کۆن و عەهدی تازە، لەبەرەوە لەوانەیە هەندێک درژیەکی ببینین لێوان تەورات و ئینجیلە. ئەگەر کەسێک لەو کەسانی کە لە جیهانی ئێمەدا هەیە وە ڕوایەتێک بنووسێوکو ئەوەی کە مەسیح دەیگێڕێتەوە بۆ سەرەمادۆ، ئەوە بابەتەکان ئێستا جیاواز دەبوون. ئەو زۆر دەخێنرایەوە بە نسبەت نەزانی نەخۆ جەهلەوە. لە یەشێک لە ڕۆژنامە فەڕەنسیەکاندا کە ناوی لە غیزۆن پغیزانە، واتە عەقڵی مۆدەرنە یاخود عەقڵی حاضر، کۆمەڵێک بابەت باس دەکرێت کە پەیوەندی بە کلتور و بە زانست و بە پیسبوونی ژینگە و بە نەخۆشیەکان و بە میدیا و بە هەواڵە سیاسیەکانەوە و هەموو یەشێک لەم مەقالانە بە دۆکیومنت دەکرێن. هەندێکیان باس لە ژینگە دەکەن، ناتوانم جەخ لەسەر هەموو ئەم بابەتانە بکەمەوە بە نیسبەت ژینگەوە. بۆ نمونە پیسبوون چی لە ژینگەی ئەوروپا دەکات؟ گەرمبوونی بەرگەهەوە ئیزەوی، ئەو ڕەوتانی کە دەڵێن کە دەبێت ژینگە چاک بکرێتەوە، ئەم کاریگەرێنەرێنیانە کاری لەسەر بکرێت کە لەسەر مرۆڤ هەیە. و لە کۆمەڵگەکانی خۆماندا دەبینین کە هەندێک لایەن هەن کە تایبەتمەندن لە ژینگە، بە تایبەتی لە هەرێمی کوردستان، بەڵام ببینن لە چەند ساڵێک لەمەوبەرەوە تا ئێستا چۆن جەنگەڵەکان دەبڕێنەوە، چۆن ژینگە ترخان دەکرێت بۆ بەرژەوەندیەکانی خۆمان، کێ جەنگەڵەکان دەبڕێتەوە، کێ ژینگە بەکار دەهێنێت؟ ئەو کەسانن کە بڕیارەکان دەرەکەن و سزاکان دەرەکەن و خۆیان دەیشکێنن ئەم بڕیارانە، ئەو یاسانە دەشکێنن. ڕۆژێک لە ڕۆژان من بینیم کە مشارێک لە نزیک شوێنی نیشتە جێبوونم دارێکی دەبڕیەوە، ئەمە جەهلی پیرۆز کراوە. یەشێک لە لایەنەکانی جەهل یاخۆ نەزانین پشتگوێخستنە، پشتگوێخستنی کلتور، پشتگوێخستنی داواکاریەکانی مرۆڤەکان، پشتگوێخستنی بەرەو پێشوونی کەسانی تر بە پێچەوانی ئەوەی کە لە ئەوروپا ڕوودەدات، کە جەهل یاخۆ نەزانین لەسەر دامپێدان پشتی بەسۆ بە دامپێدانان بە زانست یاخود بە ئیکتیشاف. کاتێکان تێ جیاوازێ دەکەن لە نێوان دوو جۆر نەزانی نانەزانینیان کە وروژێنەرە کاروەکو بڵێ هیچ شتێک ڕووی نەداوە لەگەڵ نەزانینی زانستی کە بریتیە لەوەی فێرکردن دەکا. زانایان هەرە زۆرترین خەڵکانێکن کە دان دەنێن بە نەفامە نەزانینیانە، بۆی پێش دەکۆن فەیلەسۆفەکان کاتێک کە خۆیان باز دەدەن بەسەر بیردۆزەکانی دوێنەیاندا. بەڵام لە کۆمەڵگەکانی ئێمەدا لەسەر چه بنەمایەک دەبینین هەر کە باسی کۆنخوازی دەکەی نابێ باسی ئاین نەکەین کە بووە بە ئاین زایی، ئاین کە بووە ئاین زایی یاخود
پەرستش وەکو شێوازی سقراط کەوتی من دژی خاوەندەکانی خەڵکی نیم بەڵام دژی بیرکردنەوەی خەڵکم بەرامبەر بە خوداوەندەکان شێواندنی چەمکی خوداوەند چەمکی ئاین لە بەرامبەریشدا کاتێک بە سام جەمەل کە توێژەرێکە لە بواری ئیسلامناسیدا دەڵێت فەقێکان هەموو شتێکیان داڕێژاوە و ئازادیان بەردەستە کردوێتەوە بە جیاواز لەوەی کە لە کۆمەڵگەکانی تردا ڕوودەدەن بەم ڕێگەیە ئامۆژگاری کارێکی ئاینی یەک دەگرێ کە لێرەدا عەلیوەردی دەبینی کە باس لە ئەو کەسانەی کە لە بەردەم دەسەڵاتدارانە ئامۆژگاری دەدەن بە خەڵک و دەبینین چۆن هاوڵاتی ئاسایی و کۆمەڵگەکان دەبنە مایی فریودان لەلایەن خەڵکانی گوتاربێژەوە لە کاتێکە ئەوانی تر بە زانستەکەیان خەڵک فریو دەدەن بە واتایەکی تر ژیانێکی شەرەفمەندانە لەدەیە فقط دەقیقەتین دەقیقەتین نعم ببەخشە دوو خولەکەتین دێمە سەر خاڵێکی گرین ئێوە زۆر ناوی فوکۆ دێت بە گوێماندا فوکۆ بە شۆشنگەری باسی لەگەڵ کانتا گەنگەشەی کرد کە ڕۆشنگەری چییە ڕۆشنگەری بریتیە لە دەرچوون لە تاریکی و بەرەو ڕووناکی فوکۆ وتی ڕۆشنگەری لەسەر ڕاشکاویە ڕاشکاوی بریتیە لە وتینی گوتارێکی فەلسەفی لە جیاتی گوتارێکی ڕاست وای ئەو کەسەی کە ڕاشکاوە بە ڕاشکاوی ئەو شتە دەڵێت تەنانە دەگەر سەری خۆشی لەسەر دابنێ ئایا لە کۆمەڵگەی کوردی خۆماندا کەسێک هەیە ئەو ئامادە باشی هەبێ ئەو کارە بکات بەڕاستی نامەوبوونێکی زۆر هەیە لە دێوان ئەو کەسانەی کە زانی ڕاستی زۆر دەزانێ و دەیشارێتەوە لە ترسی سەری خۆی لەگەڵ ئەو کەسەی کە ڕاستی دەشارێتەوە لە بەربەر ژەوەندیەکانی و لە نێوانیشیاندا خەڵکانێک هەن کە مردنی کۆمەڵگە و مردنی ژیانە باو واتای وشە زۆر سوپاس